گەرمایەکە گەرمایەکە زەلام شێت وێ قەسەم بەخوا تێم بۆم دەشت سووری ئەخۆم. ناوم ئیحسان مەحسیمە مەوالید 56. ئەڕۆم بۆ ئەو دەشتە ئاو بۆ پلەورەکان و ئەم دبانە پڕێوەم لە ماڵ و ئەیوەم بۆ ئەو دەشتە بۆ پەلەورەکە. پچکە و پیرەژن لە ماڵ دەربێنم کەڵێ کوشتمە. جاری وایە خۆم ئەڕۆم دباخان ئاوی تیا نییە، ئاوی تیەکەم تر چۆلاغان تێم بۆ بانی، چۆلاغان تێم بۆ بانی. اینجا دوایەوە نییە سوێسکان لە بنی کۆپریاغان دانیشم، سوێسکانیش تێن ئەوەنە قەما تێن بۆم بانە، ئەم لای خۆم ئەم ناخۆن و لای کۆپریاغا تێن بۆ ئەم بانە، ئەم بانە ئەم دانیا لەم بانە بۆیان لە گشت شوێنێ بۆم دانیاون لە گشت. وەڵا بەیانی سەر بەیانیا نۆژە غەم غەموردە ودا تێم بۆم دەشتە تاقەتم نییە، دوو سێ مەتار ئەو هەڵەورم و تێم بۆم دەشتە بێ تاقەتی. بەدەو شوێنێ غە چوار کات نوێژ غەم، دوو کات نوێژ غەم و تەزبیحاتەکەم دانیشم و تبردەو دەبەرەو ماڵەوە ڕۆم. ئەوەڵا ئەوەنە دڵخۆشم و یەژی دنیا ئیشم بۆک، ئەوەنە پێم خۆشە بۆر. ئەی چۆن مانە نابم؟ بۆ ڕاست وەجاری وایە ونە عارەق خم پەکمەکەوێ خۆمامان پاڵێ بوو کەڵەکە چنانە تۆدا دانیشم ئیسراحەتان پێنک، بەس پاڵێ و خانەیەک گەرمە بێفەڕە بۆخە بۆخ. وەڵا نیوەڕوان بەیانە شەش دبە تێرم، عەسرانی شەش دبە تا 12 دبە، دوو دبەیش بۆ خواردنەوە تێرم. جاری وایە لە ماڵ دەرەچم دەڵێم کورە بۆ کوێچی؟ دەڵێم کورە تاقەتم نییە بەخوا ئەڕۆم. گەرمایەکە گەرمایەکە زەلام شێت وێ قەسەم بەخوا تێم بۆم دەشت سووری ئەخۆم. تا چەندە دنیا گەرمیە من بە خەیاڵمان نای نییە ئەڕێم نییە سوڕە خۆم. زۆر پێم خۆشە ئەو گەڕیانە، ئەو گەڕیانە نەکەم بەخوا شێتە و تاقەتم نییە. بالەتنیەتی و برسێتیا لالۆ بوون وە سازی.